سەردانەکەمان هەر سەردانێکی ئاسایی بوو بۆ لای جەنابی کاک مەسعود وەکو سەرۆکی پارتی دیموکراتی کوردستان و باسی پەیوەندی دوو قۆڵیمان کرد کە پێویست بۆ دەکا ئێمە پەیوەندە دوو قۆڵەکانمان چاویان پێدا بگێڕن و تونند و تۆڵیان کەینەوە هەروە باسی بارودۆخی هەرێمی کوردستانمان کرد و جەختمان لەسەرەوە کردەوە کە ئێمە بەڵێ لە حکوومەت دانین ئۆپۆزیسیۆنین بەڵام ئێمە بە نەفەسی خۆمان ئۆپۆزیسیۆنین و ئێمە پێمان وایە دەبێ هەموو کار بکەین ئەو حکوومەتە سەرکەوتوو بێ لە حکوومەتێکی سەرکەوتوو هەموو لایەک بەهرەمەندین لە حکوومەتێکی فاشیل هەموو لا بەهرەمەندی زەرەرمەندین و بۆ چارەسەری کێشەی کەرکک و ناوچە دابڕێندراوەکانی کەش ئێمە دەبێت پێکەوە تەبابین ڕاوێژ بکەین و هەروە بۆ مامەڵە لەگەڵ بەغدادا پێویستە ئێمە لە دەرەوەی سنووری هەرێم هەموو ناکۆکیەکان لێرە بەجێ بێڵین ئەگە مشتومڕێکیشمان بێ بەڵام لە دەرەوەی ئەو سنوورە پێویستە تەبابین ڕێک بین بەڵام بە تاکیید لێرەش تا دادگەری زیاتر هەبێت و یەکدی قوبولکردن زیاتر هەبێت پێکەوە ڕێز لە یەکدیگرن زیاتر هەبێت لە دەرەوەی ئەم سنووری هەرێمی کوردستانش زیاتر توان پێکەوە تەبابین و یەکەڵوێست و یەکدەنگ و یەکسەنگ.